لۆ بەین تەسوورە؟ نا باب ناچم باری پیاوانەوە. ماڵی کولتوری هونەرمەندی گەورە جەلال بارە ڕەحمەتی. مش گەڕەکی عارەبانە بەرواری ئەوڕۆ 17/7 2026. پیاسەشی گەڕەکی عارەبان لەگەڵ کاکە شەنگەی تێدەسوڕینەوە بزانین ئەوە دیارە نۆژەن دەکرێتەوە ئەو خانیە. پرسەکردن مزگەفتەش لەولایە هەمووی زیکرایاتە هەمووی قەدیمە. ئێستا ئەو حەمامەوە 57ە پاشە ساڵی 57 بەزا حسابی خۆت کرد. هەولێرێ. ئەرێ واللە داوا دەکەین ئەو گەڕەکە کۆنانە نەفەوتێ. مزگەفتەکی لەولای هەبوو ئێستا ئێرەکانش ئەوە نووسرا بوو 1800 و نازانم چەند، ئەوە زۆر قەدیم بوو. مێژوو مێژوو مێژوو. هەمووی مێژوو، هەمووی ڕەمزە، هەمووی. بەڕاستی در لێ دەکەوە در. ها ساڵی 1887 زایینی. باشە ئەو مزگەفتەوە تاریخەکی قەدیم ناو گەڕەکی عارەبە. ئەو سیارە مۆدل نوێتێکی دێ. لۆی ناوی ئێستا ئەو نووسرایە کلاسیک. ئەوە تاریخی ئەوەی زۆر قەدیمە. ئەو تەکیەیە مزگەفت و تەکیەی قادریەوە مورشید سید خەنجەر ساڵی 1887. ئەوە هەوە ئەوە تەکیەکەی ئەوە شەو زکریاتانە و ساڵە قەدیمانە. ماشەڵڵا هەمووی ئێستاش دی ئێرە دڵت دەفتوێت. هەمووی زکریاتێکی جوان، هەمووی زۆر شتێکی ڕاقی زۆر جوان. سێ سەفە. ئەوش 1887 87 کاک. دروستکردنەکە 83. ئەرێ وەڵا وێ ئەوش ئێرە ها سان دڵی لێرە دەبتەوە دەبتەوە. هەزار شاری نوێی بە قوربان. ئێرە ها ئەو کۆڵانانە مووی ڕۆژەوە لێرە بووە. باش گۆڵی عاشقانە. ئەرێ واللە. زوماجەکەی جاگەرم بوو. وەژە ئاڵای کوردستان هەردەم شەکاوە بێت. شەهر ماشاءاللە. میرمە بالێ پێ بم. نەتخوا. شاکەوە. کاکە شەنگە ئەوەش قەدیمە. ئەوەش کاکە شەنگە ئەوەش قەدیمە. ئەوەش مڵکی ئەوەی لێرەیە سانیە. ماشاءالله هاي مش دي ئێرە والله هەر بابێ مجاملە بەبێ شتێک دڵت دەبتەوە. مردەش. ئینشاءالله نافوتێ. کرێ نەبوو تازی. نەبوو شتی قەدیمی. شتی کلاسیک هەردەم جوان. هەردەم هەردەم. ئێرە هەمووی دیارە خەڵکی تێ دەژی ئێرەش ها خەڵکی تێ ئێستاش. گوێرەی ئەو سبوغانەی کە کرایە دیارە خەڵکی تێدایە. وادانی گرنگی پێ بدرێ. ئەرێ وەڵڵاهی بەڕاستیەوە. چۆ ڕەمزی هەولێرێ بەڕاستی. سەرچاوی هەموویتی ئینشاڵڵا بە دوور دەبن لە تێکدانی. خێرا کۆکتێک بچی زکریات نامێنێ زکریات کەم دەبتەوە. ئەو کۆڵانی ئەمن دێمەتومەیە ئێرەوە. کۆڵانی ڕێم کاتا سارەش پێدا دەڕۆ. ها ئەوەش قەدیمە و مزگەفتە مزگەفتی شێخ محەیەدینە ئەوشە لە گەڕەکە عارەبانە زۆر زۆر جوان. شێخ محەیەدینە بەش 1892. شێتکە سارە لێ ڕامەگرە سارەشی پان و بەدرێژ لێ ڕاگرتێن. ئەوە یەکێک زۆر هەبووم با قەدیم خانەکەی ئەو هادەم بەزی خۆش بە خانەکەی دیکۆری ئەوە ئەوەندە ئێمە زانیاریمان هەبێ. ئێرە زۆرترین تەسوورەکانی خۆمان لێرە کردیەوە شوێ ئەرێ وەڵا لە گەڕەکی عارەبان مزگەفتەکی لێ ئێرە زۆر قەدیمە یعنی مزگەفتەکانی گەڕەکی عارەبان زۆربەی لە ساڵی 1970ەکان دروست کرایە زە نەوەتەکان هەشتایەکانە 1970ەکان ئاگدار وەڵا لەسەر تێراوەی هونەرمەند زاهیر عەبدوڵڵا کتابەکی هەیە قەدیم هەزار ڕەحمەتی لێ بزار عەبدوڵڵا هەیتی ئەوەش مزگەفتی دێرە دێرە بروشە ئەوش مزگەفتێکی قەدیمە 1947. 1353 ئەوە کرایتەوە دروست کرایتەوە. 1933 دروست کرایتەوە دیسانە لە 85 دیسان تەعمیر کرایتەوە وەجار بۆ ئەخرە شەر تەعمیر کرایتەوە ئێرە. تقریبا سێ جار ئەوە کرایتەوە. ئەدی دەبی زیاتریش بی ئێستاش بۆ ئەخیرەش تەعمیر کرایتەوە دیسان هەر نەک تسبۆکەکەی بڕۆن لێ تەمەشاکەن هەموو شتی قەدیمە ڕاستە گەڕەکی عارەبان مێژووی دێرینی هەیە گەڕەکی عارەبانە گەڕەکی قەڵاتە تێراوایە گەڕەکی تەعجیلە خانەقایە ئەوانە بەداخەوە ئێستاکەش وەلاندراینە ئێستاکە زۆربەی هەرە زۆریشی بێجگە لەوەی کە وەلاندرایە بووتە زبڵخانە وەک دەبینن بەداخەوە دەبا ئێستا ئێرەکانە هەمووی چاردەورەکی دیوارەکی زەخم بکرا با ئێرە زۆر بە جوانی مابە مەشاگە دیقەت بدەن هەمووی ناوخانەکە بووتە زبڵخ بەداخەوە. دیوارانە. ئێرە کۆڵان بۆ قەدیم دیار ئێرە کۆڵان بۆ ئێرە پایی هەبووە لێرە داخلی گەڕەکی عارەبان دەبی ڕاست بڕۆ فەرمان مامۆستا. ئێرە خۆ کەتێرە ها لێرە بتای بچنە ژوورەوە فەرەنگە بەڵام خۆمە ڕەزا گران نەکەین لێگەڕە باشتر. بەس پشتم لێوەشە. بەڕاستی دێ ئێرە دڵت دەبتەوە گەرە شاعرە بە مێژووشی جوانی هەیە واگە دیقەش دەنێ زۆربەی هەرە زۆری مزگەوتەکانی دێرینن کەواتە ئێرە زۆری متدەین بوونە زۆری شێخ و شت بوونە سید بوونە بە جۆری ئەو ناوی مزگەفتەکان و قەدیمی مزگەفتەکان ئەو ڕاستیان بەدەردەخان.